بەڵێم کاتان باش ئەمن ێسا لە سەر پردی کانیساردە من پردە زیاتر لە چل گوندی لەسرە ئێستا بەهۆی دارمانی پردەکەەوە کە ئەیبینن لێرە لە وێنەکەدا ئەم پردە ئەم لای دارماوەتە خوارەوە چونکە بەهۆی بارانبارینی زۆرەوە لافاوەکە زۆر بووە کاریگەری لەسەر پردەکە هەبووە ئێمە ناشتوانین زیاتر لەوە نزیک ببینەوە هەردوو ئەمسەر و ئەوسەری پردەکە گیراوە بۆی ئۆتۆمبیل بەسەریدا هاتو چۆنە کاتچکە ئەگەری دارمانی هەیە بۆ خوارە گەر زەختی زۆر لە سەوی ئۆتۆمبیل بەسەری بڕوات ئەم پردە لێرە دەڕوخێت چونکە ئەگەرۆک وێنەکە دەیبینەنانی لێرە پردەکە ئاوا کەوتووەتە سەر لە درزی بردووە بۆیە ئەمسەر و سەری پردەکان گرتووە ئەم پردە ئۆتۆمبیلی زۆری بەسەرا دەڕوات چونکە وەک باسم کرد چل گوندی بەسەرەوەە ئەم پردە کە ئەمە ڕاستەڕێە بۆ ناو چل گوند لێرە ئەم دیوەی ئەم دیویشیان گرتووە لێرە بەشێکی زۆری ئەم هاونیشتمانانەی کە لێرەن خەڵکی ئەم ناوچێن خەڵکی ئەو گوندانن کە لێرە ڕێگاکەیان لێ گیراوە ئەگەر خاڵێکیان بێنە ئێرە ئەم کاتتان باش ئەمە لە کەیوە بۆ نمونە ئەم پردە ڕێگەکەی گیراوە ئەمە بە هۆی چیوە پردەکە تۆزە دارماوە خەریکە ڕووکە ئەم پردەکاتی خۆی کە دروستیان کرد تعمیر کرایەوە سێ چوار ساڵ بەر لە ئێستا ئێمە هاتین وەک خەڵکی تەگەران بۆ لایەن پێمان وتن کڵەکان هەڵەکەن ما بووی لەسەر چەوەکە داینە ئێمە وتمان مەترێکی کە هەڵکەن ئەسێتە سەر ئەس شاخ یەک مەتریکەی هەڵکە ناجۆسە شاخ بە قسەی نەگەوتیەوە لا دین و هیچ شتێ نازان و ئێمە مهندسین ئێمە مهندسین یا ئێوە گەر ئێوە مهندسین وەڕێ ئێمە کاکە ئێمەش نێزانین ئێمەش شتمان دیوە ئەوانە بە قسەیان نەکردین هەر لەسەر چەوەکە دایاننا بەهۆی ئەوە ژێر ئەم لافاوە هات ئاوەکە زۆر بوو ژێرەکەی بردیوە داچووە تاوام پردەشتمان سەقەت بوو ئەو خەڵکە ئێسا بەدیلی ئەم پردانی لە چوو ئەتوانێت هاتوچۆی ئەو گوندانە ئەبێ بچێتەوە پردەکەی لە خواری تەگەرانەوە لای سەیتەرەکەی قەڵاتوەران لێوە چێتەوە ڕێگای پیری شۆچێڵ و لێوەیان لە پشتی سیتەکیش دانەیەک هەیە پردچکێ زۆر زەحمەتانی زۆر تاسێ زۆر زەحمەتە قوڕە و جاتەکە تەواونە بۆ باش نیە نەوەڵا زەحمەتە زۆریش لافاوەکە جگە لەمە کاریگەری چی هەبوو بۆ سە خەڵکی ئەم ناوچێت زەرری وای نەبووە لافاو باشە تا بەس زەرری لەم سنوورەی ئێمە تەگەران بەس ئەم پردەمان تێکچووە بەداخەوە کاریگەری چیە بێ بۆ نمونە پردە ئەگەی گیرا یاخود لانە پێندارەکان چۆن هاتوون بۆی کە ئایا کەی چاکەکرێت چۆن کەس تا ئێستا کەس نەهاتووە بەس سۆفڵێکیان نرد ئەو وینیان هەڵایە لەم بەر و لۆ بەر و ئەژینا ئەم هەموو باخانەی تۆی بینی هەمووی ڕێگەی دەسەرەوە هەمووی قبڵە زۆر کاریگەری زۆر زۆر ئەم پردە ئەم پردە ئەرکێکی زۆری دەسەر بوو زۆر پردی چاک بوو ئەگەر ئەوەی لێ نەهاتەوە بە باشی دروستکرایە من هۆکەیە گەڕێنمەوە بۆی کە کاتی خۆی کە کەمتر خەمی تیاکرا دەست خۆش بێ زۆر سپاس کە لەگەڵمانە بووی بەڵێ وەکوو باس کرانی ئەمە جگە لەوەی کە ئەم پردە بۆ زیاتر لە چلگوندێک ینی ڕێگەی چلگوندێکە لێرە ئەم ناوچەی سیتەک و تەگەران و ئەم ناوچەیە شوێنێکی گەخشیاری ینی خەڵکێکی زۆر لێرە باخ و ڤێلا و شوێنی مانەوەی خۆیانە دروست کراوە لەسەر لە پشتی منەوە ئەکەونانی ڕێگەکان دەکەوێتە سەر ئەم پردە هات و چۆی تیادە دەکەن ئەمە تاوەکو و دۆخ کەشوهەوا لەبار نەبێ تاوەکو ئەم باران و لافاوە کەمتر نەبێتەوە ینی ڕەنگە نەتوانرێت ئەم پردە چارەسە کرێ بۆیە ئەم ڕێگەیە بە تەواوەتی گرتوویانە تا ئەو کاتێک کە بۆ نمونە لانە پەیوەندارەکان دێن پردەکە چاک دەکەنەوە ئەوەی کە دەیبینن ینی مەترسیدارە ئەم لای ئاوا کەوتووە بەو دیوە یانی ئەگەر چەند ئۆتۆمبیلێک ڕۆژانە بەسەری ئابروا ڕەنگە بکەوێ پردەکە زیانی جانیشی بەدووا بێ بۆیە لانە پەیوەندارەکان هاتوون ئەمسەر و سەری پردەکان گرتووە بۆی هیچ کەسێک هاتوچۆی لەسەر نەکات